سلام هاوڕیانم کاتتان باش. ئەمڕۆ وانەیەکم بۆ ئامادە کردوون وانەی نەفیکردن لە زمانی فەڕەنسی یا لا نێگاسیۆن. لێرە هەموو یاسا و تێبینیەکانم بۆ نووسیون یا بە بڵێن زۆرینەی زۆرین بۆ نووسیون. هیوادارم سوودی لێبینن وەکو هەموو جارێک قەڵەم و وەرەقەتان با پێبێ. ئەگەر پرسیارێکتان هەبوو یا لە کۆمنت یا بە خۆمی بڵێن ڕوونکردنەوەی زیاترتان ئێمێ لەسەری. نەرین نەفکردن لە زمانی فەڕەنسی. باسی وەکو هەر بابەتی شتری گرامەری فەڕەنسی کۆمەڵی یاسای خۆی هەیە نەفیکردن. لێرە هەڵ میاوە چەند یاسایەکم بۆ نووسیون بۆ هیوای کە بتوانن بەباشی تێبگەن. یەکەم دانا سوژێ ینی بکەر و ن دوای ڤێرب ینی فرمان لەگەڵ پا بۆ نمونە هەر ڕستەیەکی زمانی فەڕەنسیمانێ هەبێ مانوێ بیکەین بە نێگەتیڤ یا بیکەین بە نەفی ئەبێ فرمانەکە بخەینە نێوان ن لەگەڵ پا. لێرە ژو مۆنژ ژو مۆنژ یانی نانە خۆم ژو بکەرە و مۆنژ فرمانە. ئۆکێ ئەگەر بمانوێ بیکەین بە نێگەتیڤ دێین فرمانەکە ن لەگەڵ پا زیاکەین و فرمانەکە چێتە بینی ئەم دوانەوە ئەم دوو شێوە بە ژو ن مۆنژ پا نان ناخۆم. بە هەمان شێوە ژو کوخ ڕاکەم ژو ن کوخ پا ڕاناکەم. کاتە بۆ یاسای یەکەم زۆر ئاسانە. تۆ بێ ڕستەیەکت هەبێ بریتی بێ لە بکەر و لە فرمان مانوێ بیکەین بە نێگەتیڤ دێین ن خەینە پێش فرمانەکە لەگەڵ پا. ئەمە بۆ هەر یەکەم بۆی لێستاوە تێبگەن. لێرە لە فەڕەنسا خەڵک لە کاتی قسەکردن نو بەکار نایە، هەتا لە ئۆغال کەس نو بەکار نایەنێ مەگەر کەسێک تازە فێری فەڕەنسی بێ. گیرە فەڕەنسیەکان خۆیان یا خود کاتی قسەیان لەگەڵاکەی بۆ نونار لە ژو مۆنشپا یا ژو کوخپا ناڵێ ژون و کوخپا لەبەرو یانک ینی کورتیان کردو هی کاتیان زۆر لێ نەگرێ. بۆیە ئەگەر بە قسەکردن نوو نەنووسی نوو نەڵێیت بە قسەکردن زۆر ئاساییە و هەموو کەسێک تێگە. بەڵام لە کاتی نووسین ئایا لە خوێندنگە بێ کاتێک نامێ بۆ کەسێ بنووسی یا بۆ دائیرەکان و ئەمانە ئەبێ نو بەکاربێنیت. ئەگەر نا لە کاتی قسەکردن لە ژیانی ڕۆژانە لێ ژو مۆنشپا ژو کوخپا شپاغڵپا. باشە، دوای شوازێکی ترمانەیە ئەمن شوازێکی یاسای یەکەم و یاسای دووەم بریتێ لە بکەر توژوخ ن ینی هەر ن دوای فرمان دوای لەباتوی پا بنووسی ئەڵێ پلو پلو بە کوردی ینی چیتر یا ئیتر ئەڵێ ژو پاغڵ قساکەم ژون و پاغڵ پلو چیتر قسە ناکەم یا ئیتر قسە ناکەم. بۆ شوازێکی دەربڕینە کە بتوێ ئەو هەستە دەربڕی کەڵێ چیتر بۆ من لەگەڵ تۆ نیم چیتر ئەمە ناکەم چیتر ئەوە ناکەم پلو بەکارێنی ن پلو ژو پاغڵ قساکەم ژون و پاغڵ پلو چیتر قسە ناکەم. دوای دووڤۆ ئان مۆ کۆمانسۆن پاغ ئین ڤۆیێل و ئان ئاش موێ ئەڵێ ئەگەر وشەکە بە بزوێن دەستی پێکرده بوو پیتە بزوێنەکانیشم پێوتون یاخود بە ئچ بێدەنگ یا ئاشی موێ ئچی بێدەنگ ئەبێ لێلیزۆن بکەین. لێلیزۆن واتە ن لەگە فرمانەکە ئەم ئۆلاچێ ئەو ئەپۆستخۆڤ وەرەگرێ. بۆ نە دوو فرمانمانەیە بریتێ لە ئسپێغێ ئسپێغێ یا ئەبیتێ ئسپێغێ ینی هیواخواستن ئەمیش ئەبیتێ ینی لە شوێنێک بژیت. لە کاتی فرمانەکە بە پیتی بزوێن یا ئاش موێ یا ئێچی بێدەنگ دەست پێ بکات ئەوە بۆ نەفیکردن واتە کە نووسیمە نون لەگەڵ ئاپۆستخۆڤ. واتە لێرە نون ئاپۆستخۆڤ نیە لەبەرووی بە ئەم فرمانە بە بزوێن دەستی پێ نەکردووە. بەڵام لێرە دیقەت بن ئسپێغێ بە ئۆ دەست پێ کردووە کە بزوێنە لەگەڵ ئاشی بێدەنگ کەواتە لێیە نونەکە ناڵی ژو نو پاغڵپا ئەی بڵێ ژو نێسپێغپا ڕاستەخۆ پێوێ نووسێت. بۆنە دووبارێکم کاتێک فرمانەکە بە پیتی بزوێن دەست پێ بکات یا ئاش ئەوە بۆ نەفیکردن نونەکە پێوێ ئەنووسێت لەگەڵ ئاپۆستخۆڤ بە فرمانەکەەوە دەلکێ و بۆ کەسی یەکەمی تاک واتە بۆ ژوو بە هەمان شێوە ئەم ئۆلاچێ بە ئاپۆستخۆڤ. لێرە
ئەمای لێدێت بەم شێوەیە لێرە تێبینەکەم بۆ نووسینێتەوە بە نمونەوە. ئەس پێغەمانەیە فرمانێکە کە بە بزوێن دەستی پێکردووە، واتا کاتێک گردانی بکەین یا کۆنژوو گێزۆنی بکەین بە ژێسپێخ لە بەر چی لەبەرەوەی ژ خۆی بە بزوێن دەستی پێکردووە بە ئ، و لێرەش ئسپێغە بە ئ دەستی پێکردووە کە واتە ئۆی ژوولاچێ ئەوێ بە بزوێنێک دانین کە فاریزە بەرچی بێکە ناوی لێبنێن خۆتان بە فەڕەنسی بڵێن ئاپۆستخۆف، ئەوێ بە ژێسپێخ واتە بەیەک هەناسەیڵی ژێسپێخ، چونکە کۆتایی وشەی یەکەم، ئەمە کۆتایی وشەی یەکەم کۆتایی بکەرەکە کە بزوێنە، سەرەتای وشەی دووەم بۆ نونە ئامە ئەگەر بتوێ بە جوان تێی بگەن ئەوە بۆ نووسیون، ئەم دوانە کۆتایی وشەی ژ بزوێنە، سەرەتای فرمانەکە ژەر بزوێنە، کەواتەم دوو بزوێن نابدوای یەکا بێن، ئەمە یەکەمیان لاچێ ئەبێ بە ئاپۆستخۆف کە لێرە نووسیوە، کەواتە ئەمە هەڵەیە، بەڵام خۆی وا بۆ لە ڕاستیە کاتێک ئەوەیان لاچووە ئەم ئۆ یەکەم لاچووە بۆ بە ژێسپێخ تا بەیەک هەناسە بەیەک جار دەری ئەبڕیت. ئۆکێ، لە زمانی فەڕەنسی دوو بزوێن بەدوای یەک نایەتەوە تێبینیە، بۆیە لێلیزۆنی پێڵێن کاتێک ئەم دوو شەیەکیان گرتووە لێلیزۆن دروست دەکات بۆ نەفیکردنیش بە هەمان شێوەتە لەگەل نوونەکە. لێرە دیسان دووبارەم کردووە هەر تێبگەن فرمانەکە ئسپێغە کاڵی ژێسپێغ هیوادارە بۆ نون ناڵی ژون و ئسپێخپا وەکو لە سەرڵی ژون و پاغڵپا، بەڵام لێرەڵی ژونێسپێغپا بۆ چێڵی ژونێسپێخپا، چونکە وەکوتم ن لەگە ئ بە بزوێن کۆتایی دێت ئەمایان کە لە سەرەوە ڕوون کردێتەوە و ئەمەش بە بزوێن دەستی پێکردو کاتەڵی ژونێسپێخپا ئەبیتێ بە ئاش دەست پێکرد و ئاشی موێ ژەبیت ئەپاغی، لێرە ژونەبیت پا ئەپاغی لە پاریس ناژیم ئەمیان لە پاریسەژیم، ژێکخی ئەنووسم ژونێک خیپا نانووسم. بۆی تێبگەن دوو جۆر ئاش یا دوو جۆر ئچمانێ لە زمانی فەڕەنسی یا ئچ یا ئاشی موێ، ئەو ئاش موێ ئەو پیتەیە کە ئەتوانین لێلیزۆنی پێ بکەین لەگەڵ وشەکان بوون ئەبیتێ کاڵی ژەبیت کەواتامە ئاشی موێیە، هەرچەندە تێبینیەکی زۆ زۆ زۆر ڕوون نییە لە جاکردنەوەی ئەم دوو پیتە، مەگە خۆتان زیاتر لە گوگڵ بنووسن ئاش موێ و ئاش ئەسپیغێ، ئەو کاتە جیاوازەکەی ئەدۆزنەوە بەپی تێگەشتنی خۆتان. لێرە ئاشمان هەیە کە دەستی پێکردووە بە ئاش ئەم موشەیە، وەکو ئەوی سەرەوە ناتوانین وەکو ئەمە نونی پێوە بلکێنین، ئەوێ نوونەکەی جیاواز بێ بۆ نە ئێلۆس لێزێپۆل ئەڵێ و شانی بەرز دەکاتەوە، ئەگەر بمانوێ بیکەین بە نێگاتیڤ یان نەفی بکەین ناتوانین ئەمە پێوی بلکێنین وەکو ئەوەی ئەبیتێکە، لەبەرەوەی ئەمان ئاش موێی پێڵێن کە ئەتوانی لێلیزۆنی پێ بکرێت، تەمە کۆمەڵی وشەی زۆر هەیە کە ئەتوانی لێلیزۆنی پێ بکەی واتە ئاش موێیە، و کۆمەڵێک فرمانی زۆریشەیە کە ئەسپیغەیە کە ناتوانی لێلیزۆنی پێ بکەی واتە بێ نوونەکە جیا بکەیتەوە. ئێل نۆسپا لێزێپۆل ئەو شانی بەرز دەکاتەوە، ئەو شانی بەرز ناکاتەوە. ئەگە بتانێت جیاوازەکە بزانن زیاتر لەسەری وشەکان بدۆزنەوە کامیان لێلیزۆنی پێکرێ بەم شێوەیە وەکانیان پێ ناکرێت، لە گوگڵ بنووسن ئاش ئەسپیغێ و ئاش موێ، ئەم دوانە ئاشی موێ لێرە بنووسیون، ئەو دوانە بنووسن خۆی کۆمەڵێک زۆر وشە و فرمانتان هاتێ بەوت زیاتر وشەکان لەبەر بکەیت، چونکە یاسایەکی زۆر زۆر تایبەتی نییە بۆ جیاکردنەوەیان. دوای دەربارەی نێگەتیڤ لەگەڵ ئارتیکلەکان یا ئارتیکلەکان هەندێک ڕستا ئەکەین بە نەفی، هەندێک جار کە هەندێک ڕستا ئەکەین بە نەفی ئارتیکلەکان ئەگۆڕێن، بۆ نمونە لێرە لێز ئارتیکل ئێ لا نێگاسیۆن ئارتیکل و نەفی کردن، لێرە فراز ئەفیرماتیڤ و فراز نێگەتیڤ، لێرە ڕستەی با بڵێن ئەرێنی و ڕستەی نەرێنی، سەرەتا ئارتیکلی ئەندێفینی پوڕ لێ کانتیتێ دێنۆمبرابل. ئۆکێ، ئەڵێ ئیلا ئەن فخێخ، ئەڵێ ئەو برایەکی هەیە، ئینا پاد فخێخ، لێرە ئەن بووە ئەن با بڵێن ئەن و بووە بە دو، چاتان لێیەتی لێرە ئا فرمانی ئاڤواغە بۆی تێبگەن کاتێک کردوومانە بە نەفی هاتوین نون لە پێشەوە و پا لە دوایەوە وەک یاسای یەکەم کە پێم وتن، و لەبەرەوەی
A bizwene xoy ve nu lega ö öjer bizwene disen ö keman la birdua u ku tiye bineke bu mro kirdne va bu benna yani beyek hanasa afendri to il a un frère il n'a pas de frère kawata katek ikim benne fi abe un bike bedde diqat ben la zorbeya bu bedde il a une sœur lere bas bu onu süveti bu tiye bige eğer kiç bir ün bu brabeya kurbe un farkini il n'a pas de sœur ya agar bu pluriel be ya bu kobe il a des enfants ou menali he ya yani komol menali he duaniasya agar bi ki be negatif ali il n'a pas d'enfants ali re de bu be de le beroy enfant bu ko et le autre be gana pe izna kam jar vatan run yikamo ve bi zunda speaker dua de le re jo be zunda speaker dua am duana لیلی زونی کردو اپوستروف ما دانا بون لیر اف یا اف بزونیا کاتا تو ایم نوسی دو بلام لیر بو انفان با بزون دسی پی کردو بی اپوستروف بو دانی دواتر ارتیکل پارتیتیف پور لی کانتیتی اندنومبرابل il y a du café اما وقتی کلانه بو بکردن که نجم درین کالا ایلیا دو کافه کافه لبروی یا بقولین شکر یا او کافه نه دانی بیش میری بلوی چند دانه مبستی پاکت کافه نیم بستی کافه که این ناوی دی کورده بوی نه دانی بیش میری کالا ایلیا دو کافه اگر بلوی لینیا کالا ایلیا پاد کافه لیر دو گراو با دو ایلیا دو لو ایلیا دو لو اویلیا il n'y a pas d'eau à une ligne kawata du lohami gora juste bas ba d'eau il y a des problèmes que chez ilia il n'y a pas de problème que chez ligne quand elle est de disambo ba d'eau remarque en tebini après c'est le doigt c'est ama article kan les articles restent les mêmes aux formes affirmatives et négatives. Alors, le doigt c'est article can. La forme, il y a le chéoui, aréni ou anaréni, ou quoi de menoto gorankari, basserana. Bon, c'est de la viande, ça, puis ça, il y a le gauche, le doigt, dirait, ben, le doigt c'est. Oui. Le doigt c'est kawata alors c'est de la viande ça au gauche et je le mais non ce n'est pas de la viande c'est du soja soja bah kurdina zan chipialan magal kul khotan seri wena kiken adam hasna kam khwar de vetam bash ba botan run kamo c'est de la viande ça au gauche mais non, ce n'est pas de la viande, c'est du soja. Les séries, les doigts, c'est que de la toi. Et mais les séries de la managori bonne, de zorini. Balam lire les doigts, c'est que de la hâte. Bien, her article gâte bête, n'aigori. Lire de la manhea, baham chevelire de la mané, goran caribe sera na hâte. Bash, nous m'en écrire, c'est un tableau du Renoir. الله و تابلوی کی غنواره کسی که هنرمند دیگه او پسری که دلش سه ان تابلو دو غنوار ولی نه سونه پا ان تابلو دو غنوار سه ان تابلو دو ماتیس لیر سری که نل دوای چگل او کرده دی بنفی خوی سونه پا او کرده دی بنفی ان تابلو کو خوی ما تو نه ل دو تابلو یا اما یا او کو خوی نصیبتی ول دوای سه les articles définis le, la, les ne changent pas à la forme négative. Alors, un article là, le, la, les, quelqu'un ben n'affiche qu'il donne, quelqu'un ben négatif n'a gardien. Bon, mon. Tu aimes le foot? Alors, tu as le dougolia? Alors, non, agabi qui est négatif. Non, je n'aime pas le foot. Quand tu lis le, il y a la, il y a les n'a gardien. دوای لگه فرمانی اتر او کل سر روش پاس ما کرد اتر بو امانه بلان لیر رون کنوی زیادی ریا
C'est de la musique. Alors, musique, hein? Ce n'est pas de la musique, c'est du bruit. Dingue dingue, je dis qu'il n'y a pas de bruit. Dingue dingue, il n'y a pas de bruit. Quand de la musique, quand tu as dit que tu as dit que tu as dit que tu as dit que ok. Dubara batu ama hiç afiyet et c'est un jeu amusant. Ou yani ki hoş, dul hoş kere ya. Ya bachija. Lerala su n'est pas un jeu amusant, c'est un jeu ennuyeux. Alors yani ki hoş ni ya, yani ki bezar kere. Kata un jeu le baru le doit être à toi, goran kari beserane. Le comment le tibi ni triawa ka ler disan un des de là ou du agore bo de chunka چی تیرم اتخنیه من لگه اتخ بود من گرانکاری به سره نگل دو اتخو بلا من اتخنیه جوه بواغ انامی اچم هاوره اک مبینم اگر به نگتیفی بیلی لی جنوه پا بواغ دامی لیره جوه لیغ دی لیغ لی اچم کتیه بخوین ما جنوه پا لیغ دو لیغ که باتا اموی بو به دو Je mange de la soupe. Alors, soupe, voilà. Elle est déjà aussi servie. Soupe, une chorba. Chorba, où il y a bon, une aïe gauche, aïe mriche, comme une soupe. Je mange de la soupe. Je ne mange pas de soupe. Je bois du jus d'orange. Sherbet, il peut être à la chomo. Je ne bois pas. De jus d'orange. Quand elle dit que ben un, vous ben deux, ou alors la chose deux, bas vous coupez maintenant disant besoin et besoin à les lisons y'a que deux et apostrophe mandana. Et bien écoutez, attention, la gadaba pas de changement avec le verbe être. La gafirmani être, gorankari basserana. C'est un ami, ce n'est pas un ami. که وقتا جوازی چیه لیره؟ انامی لیره که گرانکاری به سرانه اتو باز لیره انامی گرانکاری به سرانه اتو اگر لدوی فرمانی اتخابو اگر اتخبو که ا فرمانی اتخا او گرانکاری به سرانه ایه بلا هم لیره فرمانی اتخنیه بوی سه انامی یا سه تنامی سنه پا انامی او هاوره که او هاوره که اوش علی او هاوره اگنیه يا ليرا اما هرلقال اتر سو سون دي فاكونس انا بشون سو نو سون با دي فاكونس انا بشونين بو نقال لقال كاسك سيري جدولك بكي لا جدولك يا دو هفتي تاعك رانغي زرت كراوا رانغي سور كراوا علي سو سون دي فاكونس علي انا بشون جلن سو نو سون با دي فاكونس انا بشوني تبيني كتر اتونسيون علي وريابن On ne remplace pas les chiffres. Le ma descari je m'arrête là. Chiffres. Bon. Tu as un frère. Alors tu bractes. Alors bractes il est un. Attends je m'arrête. Alors tu as un frère bractes. Non, je n'ai pas un frère. J'en ai deux. Alors ne cher bractes ni un douane mais. Quand tu es nul, je n'ai pas deux frères. Je crois bah. وک اورستگی سر او که لیکم دار بون باز کرد نیم سوئدی رو بجمره و تویی که وقتا کاتی بجمره بو اون رو رمپلاس با لشیف خواهد هم دستگاریان نکن یا هیچ چکتر نخین شوینیان تو ها ان فخر تو برایت برایت هیا نو جنه پا ان فخر برایت هم نیا جنه دو دوانمه دیسا اتونسیون اون گارد ان او اون سیل ول دیر ان سول ou une seule. Alors quand tu peux dire un seul ou il y a une seule, voilà, une un cas erlino. Bon. Alors tu as de l'argent, tu parles de payer. Alors non, je n'ai pas un sou. Sou, vous êtes bien, il y a ni par. Il y a beaucoup de courriers, il y a dinar payer, il y a dinar payer, il y a dinar payer. Lera. Alors tu as de l'argent, tu parles de payer. Alors non, je n'ai pas un sou.
الان نخیر یک دینارم پینیه ان سول سو لیره رونی کرده تو بس هیه تنها یک دیناریشی پینیه لیره بشه گیتر معنیه الان على فرم نگاتیف اوسی دوویان نون پلو لیره لم بشی نگاتیف لم بشی اوسی اگه وشی اوسی هبو ایکین با نون پلو بون مونه چون جو وی ا پاری ای تون فرر الا اتشم بو پاریس ای براکت اگر بچه اگر این بم شوی پرسیاری کرد الا جو وی ا پاری تون فرر تو الی لوی اوسی ای جتت اگر او با نگاتیف وتی رستکا الا چی جو نو وی پا ا پاری ای تون فرر الا ناتشم بو پاریس ای براکت لیر نا وی بلی لوی اوسی ای جناچه خو با کوردی توانی وا بلی بلام لازمه فرانسوی بلی لوی نون پلو و تا ایج نه که و تا کاتی یکی به نегاتیف قصا که بتوی خود ولام که بی تو بله منیش نیخوم یا منیش نیکم یا منیش ناتم ابلی یا ببلی مو نون پلو اگه بو خود بی اگه بو برکت ببلی لوی نون پلو یا بله ال نون پلو بون مونه که و تا لیر اله با افیرماتیف پرسیاری کردو با ارینی اله جو وی ا پاری ا تون فرر پرسیاری کردو الا لوی اوسی بالا ایجاد شد باش اگر او کسی که بر نегاتیف پرسیار که الا جنوبی پا اپاری لی نفیه اتون فرر اگر بله ایجاد نشه بله لوی نون پلو ایجاد نشه ایجاد روان نشه اما با کردی که بونوسیون دوای بون من لی رتی بینی تر بونوسیون کسی که الا جنوب منش پا دو پارک الا من گوشتی براز نخوام تو اگه بلی من جنای خوم نالی موا اوسی علی در علی اوسی نبی اولی بلی موا نون پلو و تا من جنای خوم باش پور فر لا نگاسیون دو الیمون دانز اون میم فراز اون یوتیلیز نی و نی چون علی اگه بویس من لرسته اگه دا بو دو شد نگاتیف بکر بینی ابی نی لگه نی بکر بینی بون مونه الا جونه نیشا نیشیان الا من نپشیلم هیا نساگم هیا که واتا اگر بتوی دوشت بلی دوشتم ناوی یا دوشتم نیا ابی نی لگه نی بکر بینی جونه نیشا نیشیان پساری کتر رسته کتر جونه نی لپن نی لفخماش الا حزم نلپ نانو ور نلپ نیر. دوای کیستیم پرسیاره کامو پرسیاره که یه امی وو لوله و لو فرماش که تپ پرسیاره که درباره دوشت. اگه ولی حزم لی چنیه. امی وو لوله و لو فرماش. رپونس ولام. نه اگه با نفی بید چون که با وقتی ما راست نفیه. اле نه جنم نی لوله نی لو فرماش. وقتی اگر من با دوشت نегاتیف قصد کن، تبرد دو بابت دوشا نی لگن نی بکاری نی. لیرا یا سعی کنیم معنی سوژه این بکار نه ورب نی انفینیتیف نی انفینیتیف. اگر من به دو رست دو وربی یا دو فرمانی انفینیتیف و کاربین انفینیتیف و تا وربی که اشتا کنجوگیزون نکراوا بونه اتودیه وربی ورب فرمانی گروپ یکم که با او اخ کتایی هاتوا وروا تخافایی اوکی که دو فرمانه هشتا کنجوگیزون نکراوا اگر بانی نگاتیف و با کاربینی الی چی؟ ال نو پو نی اتودیه نی تخافایی الی او نتوانه نسعیب که نیشب که ال نو پو ni étudier ni travailler. Ou bokech na twane na saibka na yabli na bkhwene na ishbka. Tibini ktir quand le verbe est à l'infinitif ne pas se déplace avant le verbe et le pronom. Ala katek firmanaka infinitif ou ama bon muna travailler ya étudier. اوکاتا نو پا نا چیتا وکو سرو لبینی فرمانکا بی این فرمانکا بکیتا بینیانو بلکو هر دوکی نو پا اچیتا لپش فرمانکا و یا لپش پرونومکا و چون الا جو دیموند دو نو پا لو فر لیرا فر فرمانشی انفینیتیفا که واتا لیر نو پا
chota pêcheo. Kate ptu shtek ke kesek petale je vous demande de ne pas le faire. Ka liekam ka na dawal liekam je vous demande dawal liekam ka ou shtena kit. Ka ne pas chota pêche fermana ka. Aga bo pronom be alors je vous demande de ne pas lui en parler. Lera lui y a on pronom personnel. Voilà, Jenaï Kessie. Attention également à l'impératif. Impératif, c'est Amirkirdin. Qu'est-ce qu'il dit? Il ne fait pas ça. Ne le fait pas. Lera Agorat. Ne fait pas ça. Ne le fait pas. Alors, Oshtamaka. Dis ça, Oshtamaka. J'ai peur. Atrisam. Agapte biki ba négatif. Alors n'ayez pas peur. N'ayez pas peur. Lera. Agel n'ayez tena. Agel ayez firmana kaya. L'impératif. Et puis une série firmani avoir. Quand la conjugaison avoir. Wa la bêche impératif. Taban hum firmana kan impératif yane. Zorinian hane kan agoran awa. Bouili tibgan. J'ai peur. Atrisam. N'ayez pas peur. Katipaka se blé matrisa. Il dit n'ayez pas peur. Je vais au marché, un beau bazar. N'y allez pas. N'y allez pas. I et Y, que Damna ou Lawani, da tout Lawani va s'y faire. Je suis ni marché, Grito. Je suis ni au chouin à Grito. Quand tu le vas, tu es doubara marché, que doubara Grito. Y d'Ani, il y a la créa benefi. Alors je vais au marché. N'y allez pas. Macho, beau marché. Je prends cette banane. Ou monza abam n'en prend pas n'acher meiba n'en prend pas meiba ou en le bati banana que dans drawish pronom de genawa n'en prend pas meiba lera aga persialan l'écrit bam ou chana ou atal rastaka amouchani tiabu forme affirmatif ou atal rasta arenaka quelque chose ya quelqu'un. Toujours, encore, déjà, quelquefois, toujours, quelque part, beaucoup, très, tu sais. Ou à Boula Makei, à Bébem Chouano, à la même bête. Ou à Tawa Jouantru, ou Jouantru, à Harikou, à Chouichou, à la même bête. Bon, Mouna. À Gablé, à Gakasaglé, ou Psalé, tu veux quelque chose, je check TV, bon, tout le market, il est là, à Rakati, là, je check TV. Agablé oui, allez oui, bon, je veux un chocolat. Mon travail avec chocolat, il y a comme ça. Agablé non, allez non, je ne veux rien. Mais n'y a pas. Quand tu as l'air, quand tu as quelque chose pour ça, allez ne, de même, c'est une autre, tu as un firmane qui t'a d'abonné, tu as rien. Quand tu as l'air, qu'est-ce que tu as l'air, je t'ai que tu as l'air, allez non, je ne veux rien. N'y a pas. ويستن نك بيوز بون دواي رسي كتري نسيو تاني بام شويش بكاري بياني غيان ني سامبل على هيش تاك آسان ني كواتا ما بس تشي لم دو شوازي رسي تواني بام شويش بكاري بياني تيكي ما بس تيوي تواني غيان غيان لسرطا بكاري بياني غيان ني سامبل كواتا اما بديتي لدو شوازي بكاري ناني كواتا سر خوتان چند اما زیاد لخوی نوشته ابتوان بک بیدوز نوا و اما بشوازی اصای قصه کردی رو جانه ایلیا کلکن که تو لگل هاوره مکتبی لشوی نیچی یا لزانکوی یا لدهر شوی نگل کسی خیلی یا یکی گولام تیتو بون نالای نو اینیا پرسون کسی لینی یا یکی لمالو بون لیو پرسون کسی لمالو کسی لیو جوری یا نو اینیا پرسون تا کسی لینی لیره پرسونی هنر آتا سرعتا، اول پرسون نپورا وزده، لکس نتونه ها کاریت بکه. ما بستی لام درسته، لام دوشوازه که بکاری هنر آوا، و آتا تو این بهم شوی بکاری بینی، بهم شویش بکاری بینی. تو ها توجور تون ویو مانتو، اول تو هشتا چاکت، اول تو استش هر چاکت کنکو ما آوا، اول نو، جنو لی پلو، جلی جته. اگر بیت عمل سر وقتن پلی یعنی چیتر که وقتی ایتر که حالا نه چیتر نمایوا فرمیاوا نه جنولی پلی جلی جت نه چیتر نمایوا فرمایوا
Et tu as encore ton sac rouge. Alors, tu es dans ta suraka ou mawa? Non, je ne l'ai plus, disant, je ne l'ai plus un titre de mawa. Je l'ai donné à Valérie, Yamba Valérie. Tu as déjà en vacances. Quand tu as déjà en vacances. Les stars, la pshui, toujours les mais non, je ne suis pas encore en vacances. Nahesha la pshuni. Tu es déjà allé en Espagne. Alors, tu peux en Espagne, en Espagne. Non, je n'y suis jamais allé. Non, je n'y suis jamais allé. Alors, nahesha hergiz ne sont kata, kaba déjà pour serikir, l'air allé jamais. Kach tchèque ne bini boli, nahesha hergiz. نشو زالي را بشوي از يكتر جمي بكرنا وعلى جمي نو نافيون فيو اون تيل فول على هرگيز خربالغي شوا ما نبيني وا tu vas quelque part cet été على تو هاوينه بوشوينه گچيت على نو je ne vais nulle part nulle part واتا هيچ شوينه Je n'ai aucune envie de quitter mon pays. Ils n'ont aucun problème. Aucune lettre féminine, lettre aucun masculin. Il n'a guère envie de quitter son pays. زۆر حەزی زۆری نییە وڵاتەکەیان بەجێ بێڵن ئەو ئەڵێ ئەو حەزێکی زۆری نییە وڵاتەکەی بەجێ بێڵێت نو بڵێ نو لەگە گێغ کە لەسەرەوە بابتان بڵێم نو گێغ لێرە زیاتر یا لە نووسینی ڕۆمان و ئەمانە بەکاردێت یاخود ئەوانەی کە خۆیان بە ئاستێکی بەرزتر لە خەڵکی ئاسایی ئەزانن بۆن لە خۆیان بە موسەقەف ڕۆشن بیر و ئەمانە ئەزانن یاخود لە ناو کۆبن و پەرلەمان و ئەم شوێنانە زیاتر نو گێغ بەکارێ ئەگینا من نزیکی 4 ساڵ نیوە لە وڵاتم لە نێوان هاوڕێەوە لە شوێنی ئیشکردن و ئەمانە کەس نو گێغ بەکار نایەنێ ئەسڵەن نوێر بەکار نایەن وەکو پێم وتن بەس نو ئەگەر بەکاری بێن بۆن نو پە بەڵام وەکو پێم وتن لە ئۆغاڵ نو بەکار نایەنێن بۆیە غیان بەکارێن پێخسۆن ژەمێ واتە ئەم فۆرمانە بەکارێنن بەڵام نو گێغ لە نێوان هاوڕێ و کەسی ئاسایی و ناو خێزان و ئەم جۆرەشتانە نوگێغ بەکار نایەوە تا ئاستێکی بەرزی قسەکردنە کە لە پەرلەمان و لە شوێنی تایبەت قسەی پێکرێ ئەلە ئیلنا گێغ ئۆنڤی دو کیتێ سۆن پێی ئەو هیچ حەزێکی وا زۆری نییە کە وڵاتەکەی بەجێ بێلێ ئیل نۆ نولمۆ بێزۆن دو ڤۆ سێرڤیس لە کەوانەکان وتی پا دو تو تا پا دو تو یانی بە هیچ شێوەیەک کەواتە نولمۆ بە مانای پا دو تو مانای هیچ شێوەیەک دێت ئەڵێ ئەوان بە هیچ شێوەیەک پێویستیان بە خزمەتگوزارەکانی تۆ نییە یاگە بتێەوە دوو کەس قسە بکەی ئەڵێ بە خزمەتگوزارەکانی ئێوە نییە لێرە شوازێکی تر هەیە لە نو لەگەڵ کە لێرە نەفی نییە هەرچەند نو بەکار هاتووە بەڵام ئەگەر کاتێک کە بەکار هاو تەنها یەک تێبینی بۆ نووسین بەڵام زۆرە لە دەرسی تر بۆتان شێکم بۆی لێتان تێکەڵ نەبێت لەگەڵ نەفی بەڵام هەر کاتێک کە نو لەگە کو بەکار هاو بۆ هەت شوازی کە ڕستەیەک بوو بە مانای تەنیا دێت تەنیا یانی هەر ئەوە بۆ نوناڵە چی ئیل نو ڤیان کو لو سەمدی بە کوردی ئەتوانین بە دوو شێوە بیڵێ ئیل نو ڤیان کو لو سەمدی ئەڵە قەت نایە جگە لە شەمان یا ئەو بەس شەمان دێت من دوو شێوە ئەتوانین بە کوردی بیڵێ Il ne vient que le samedi. Allez, ou bas rojani shamende. Ya ouli ou hergiz ne bas shamende bed. Quand tu bois un coup d'arrière, mon agri toi, et tu chotan chon li tiens bien, bas tu chotan. Il ne vient que le samedi, ou bas shamende. Je n'ai que 3 € sur moi. Alors men tenia 6 € paye sur moi les rois, yani men. Lera, alors men je n'ai que 3 € sur moi. Alors tenia 6 € paye. یا من هیچ پێنێ 3 € نەبێ بۆ نمونە بەس ئەستم شوازی یەکەم باشتر بێ ژنێکو 3 € سوغ مۆ تەنیا 3 € پێ وەکو لێرە باشتر وا تێبگەم بمانێت تەنیا بەکار یعنی هەر ئەوە
هر او شتي كباس يا قليرا كو 3 0 يعني تنيا 0 هر 0 يا كو لو سم دي يعني هر شمان ديت بو مالمان بو مالمان يا دي بولان فرقيني لير تاو بوين هاوريان يو ادارم سوتا ليبيني بي و سبسكرايبي كتشانالكم كان بو فيديو زاتام بلاو كما يو ادارم سكوتوبن